بسم اللە الرحمن الرحیم وبه نستعین الحمد لله والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین. بەڕێزان خۆشەویستان، لە زنجیرەی شەشەمین لە دەربارەی پەروەردەی منداڵ دەگەینەوە بە خزمەت ئێوەی بەڕێز لە بەرنامەی پێغەمبەری خودا صلی الله علیه وسلم لە پەروەردەی منداڵدا. لە زنجیرەکانی پێشوو باسی قۆناغەکانی پێش لە دایکبوونی منداڵمان کرد، قۆناغەکانی پێش لە دایکبوونی پێش لە دایکبوونی منداڵ کە بریتی بوو لەوەی پێکهینانی هاوسەرگیری و هەڵبژاردنی هاوسەر، هەم لەلایەن کوڕەکە هەم لەلایەن کچەکە، چێ دەکا بە هاوسەری خۆی، کە ئەوە خاڵی بەرنامەی پێشی بوو. لە زنجیرەی ئەوڕۆ باسی ئەو خاڵە دەکەین، قۆناغی کۆرپەلەی منداڵ. لەو کاتەیدا منداڵ کە کۆرپەلەیە لە ناوزگی دایکیتی، چ ئەرک و بافێکی پێویستە لە دایک و باوک ئەنجامی بدا. ئەو خاڵە زۆر زۆر مهمە. لەو کاتەی کە ئەو کچ و کوڕە قسمەتیان بێکتر دەبی، خێزان و خانەوادەیەکی تۆکمە، جوان، ڕێک و پێک، پڕ لە بەختەوەری و کامەرانی دروست دەکەن. ئینجا قۆناغێک دەست پێ دەکا، قۆناغی بەیەک گەیشتنی ئەو کچ و کوڕە. کاتێک کە کچ و کوڕ، ئەو کچ و کوڕە، ئەو ژن و پیاوە بەیەکتر دەگەن، منداڵیان دەبی. تەبعەن ئینسان، هەموو ژیانی ئینسان بریتیە لە چی؟ لە ئاوات و ئومێد. ئینسان ئومێدی وایە منداڵی ببی، کە منداڵی بوو گەورە بی، کە منداڵەکەی بوو ژنی لە بۆ بینی. ئەوجا ئەو کوڕە گەنجە ئومێدی وایە ئافرەتەکی چاک هەڵبژێری، ئەو کچە ئومێد و ئاواتی وایە شوو بکا بە گەنجێکی کەوا ڕێک و پێک و باش. لە دوای ئەوەی دەگەن بە یەکتر، ئەو هاوسەرە ئومێد و ئاواتیان ئەوەیە منداڵیان ببی، کە منداڵەکەیان بوو حەز دەکەن گەورە بی منداڵەکە، پەروەردە بی، جاعیر بی کوڕەکەیان. کەواتە ژیانی ئینسان بریتیە لە چی؟ لە ئومێد و ئاوات. لۆیە ئەو خاڵەی کە زۆر زۆر گرنگە لە قۆناغی شەشەم کە ئێستا ئێمە باسی دەکەین، زنجیرەی شەشەمە، ئەویش قۆناغی ئەو قۆناغی کە منداڵ کۆرپەلەیە لە ناو زگی دایکی. خاڵی یەکەم کە زۆر زۆر گرنگە کە ئینسان ئیهتیمامی پێ بدا، ئەویش ئەو قۆناغەی کەوا منداڵێک لە دایک دەبی، بەڕاستی زۆر زۆر مهیمە ئینسان دوعا بکا لە خوای گەورە. خاڵی یەکەم پاڕانەوە لە خوا، خوای گەورە دوعای خێرت، دوعای چاک بکەی لەوەی منداڵی ساڵحت بداتێ. لەگەر پاڕانەوە لە خوای گەورە، ئینجا جێبەجێکردنی ئەو ڕێنماییانە و سوننەتانەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم. لۆیە خاڵی یەکەم ئەوەیە ئینسان لەو کاتەیدا کە ژن و پیاو دەگەن بەیەکتر خوای گەورەیان لەبیر بی، مەبەستیان لەو بەیەک گەیشتنەی ژن و پیاوە، ئەو ژن و مێردە، پەیدابوونی منداڵێکی ساڵح دوور لە دەست و دەسیسەی شەیتان. لۆیە لە فەرموودەیەک کە عەبدوڵڵای کوڕی ئیمامی عەباس دەگێڕتەوە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێ، لو ان احدهم اذا اتى اهله، ئەگەر هەر کەسێک کاتێک کە دەستە لای خێزانی خۆی، قال، بڵێ، بسم اللە، خوایە بە ناوی تو، اللهم جنبنا الشیطان، خوایە شەیتانمان لێ بەدوور بێخە، وجنب الشیطان ما رزقنا، خوایە شەیتانیش بەدوور بێخە لەو منداڵەی کەوا لەو سەرجێییە بە قسمەتمان دەکەی، فیولد بینهما ولد، ئەگەر لەو سەرجێییە منداڵەکیان بی ئەو دایک و باوکە، فلا یصیبه الشیطان ابدا، بە هیچ نەوعەک شەیتان زەرەر بەو منداڵە ناگەینی. لە ڕیوایەتێک دەفەرموێ، لو ان احدهم اذا جامع، هەر کاتێ ژن و پیاو سەرجێییان لەگە یەکتر کرد و وتیان، اللهم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقنا فقضی بینهما ولد لم یضره الشیطان ان شاء الله. پێغەمبەر دەفەرمێ بە هیچ نەوعەک شەیتان زەرەر بەو منداڵە ناگەینی بە ویستی خوای گەورە سبحانه وتعالی. لە حەدیثێش تر کە ئیمامی حەسەن دەفەرمێ، اذا اتى الرجل اهله فلیقل، هەر کاتێ ژن و پیاو گەیشتن بە یەکتر سەرجێییان کرد با بڵێن بسم اللە. اللهم بارک لنا فیما رزقتنا، خوایە بەرەکەت بێخیە ئەو منداڵەی کە پێمان دەدەی، ولا تجعل للشیطان نصیبا فیما رزقتنا، نەکەی بەشی شەیتان، نەکەی ئەو منداڵەی دەمان بی بەشی شەیتانی بەرکەویتن، زەرەری شەیتان و زەربەی شەیتانی بەرکەوی، قال فکان یرجی ان حملت، ئومێد وایە ئەو ئافرەتە ئەگەر حەملی بوو لەو سەرجێیە، او تلقت ان یکون ولدا صالحا، یان منداڵەکە ببی منداڵێکی ساڵح لە دایک دەبیتن. کەواتە خاڵی یەکەم زۆر زۆر مهیمە ئینسان ئاگەدار بی لەو کاتەی کەوا ژن و پیاو دەگەنە یەکتر خوایان لە بیر بی لەو کاتەدا ناوی خوا بینن لەو کاتەدا ئومێد و ڕەجایان وابی خوای گەورە منداڵێکی ساڵح و باشیان پێ بدا. زۆر زۆر ئەو خاڵە زۆر زۆر مهیمە. خاڵیش تر کە زۆر زۆر گرنگە دایک و پیاوەکە گرنگی بداتن بە بەو کۆرپەرەی ناوزگیان ئەویش بەچی بە خۆراک یعنی دوو لایەن هەیە لایەنی مادی و لایەنی معنەوی لایەنی مادی بریتە لایەنی مادی بریتە لە چێ لەو خۆراکەی کە دایک دەیخوا دایک دەبی زۆر زۆر ئیهتیمام بە چ بدا بە پێکاتەی جسم و لەشەکەی یعنی ناوە ناوە سەردانی دکتۆر بکە کە چوو ڕێنماییەکانی دکتۆر جێبەجێ بکە خواردنەکی باش بخوا ئەوە لایەنی مادیە یعنی ئەو خواردنانەی پێکاتی جسمی بە قووەت دەکا بسوود و قازانجی باشە لە بۆ خۆی لە بۆ پێکات لە بۆ منداڵەکەی ئەو خواردنانە بخواتن تەبیعەتی وا خوای گەورە وای دانا دایک ئەو ئافرەتە کە منداڵەکە دەکەوتە ناو ڕەحمی لە هەفتەکانی سەرەتایی لە مانگەکان کە زۆر پێویستی بە غیذا و خۆراکی چاکە، ئەو ئافرەتە بە تەبیعەتی حال یەعنی حەز و تامەزرۆی زۆر دەستە خواردن، لۆیە پێی دەرێن مەجیرانی دەکا ئەو ئافرەتە، مەجیرانی واتە حەزی دەستە خواردن، لۆ جسمی پێویستی بە نەوعەک لە خواردنە داوا دەکا، لۆیە ئافرەتێ مەجیرانی دەکا، مەسەلەن لۆ نمونە بە گۆشت، بە خواردیکە، بە هەر شتەک بی، لە عورف و عادەتیش وایە ئافرەت کە داوای شتێکی کرد دەیدەنێ چونکە دەزانن ئەگەر ئەو ئافرەتە ئەو مادەی کە داوای دەکا ئەو خۆراکە نەخوا زەرەر بە خۆی و بە منداڵەکەش دەگا بزانە لۆیە زۆر مهمە ئەو دایکە لەو قۆناغی کەوا دووگیانە کە منداڵی لە ناو ڕەحمە خەمەکی چاک بخوا لە خواردن یعنی خواردنی بە قووەت و باش بخوا دەبی گرنگی بدا بە پێکهاتەی لەشی خۆی لۆیە چەند ئەو ئافرەتە لەشی دامەزراو و ڕێک و باش بی ئەو منداڵە ئەوەندە منداڵەکی تەندروست و منداڵەکی باش دەبیتن ئەوە لایەنی مادی لایەنی مەعنەوی زۆر گرنگ و مهیبە دایک لایەنی دەروونی ئارام و ئاسوودەبی یەعنی ئێستا علم کەشفی کردیە لەو بەین لە هەواڵەکان بیستم تەبعەن یەکێک لەو هەواڵە زانستیانەی کە بڵاو کراوە دەڵێ علم کەشفی کردیە منداڵ کە کۆرپەلەیە لە ناوزگی دایکی دوای قۆناغی مانگەکانی کۆتایی کە تەواو پێکاتەی دروست دەبی کە دڵی لێک دەدا ئەو منداڵە تەواو دەگاتە مەرحەلە و قۆناغی برین دروستبوونی لاشەکەی ئەو دایکە ئەگەر پێ بکەنی دڵی خۆش منداڵەکەش پێ دەکەنی لە ناوزگی دایک ئەگەر دایکە دڵتەنگ و غەمبار و یەعنی ئیزعاج بی بە شتەکی ئەو منداڵە سبحان اللە دڵتەنگ و عاجز دەبیتن تەبعەن ئەگەر دایکێک هەموو ژیانی خۆی یەعنی ئەو قۆناغی کە هەیتی دڵتون بی ئەخ زۆر جاری وا هەیە تەمەشا دەکەی ئافرەتە دووگیانە لەگە پیاوەکەی عاجز بووە زیز بووە لە ماری بابیتی ئەو جەوەرە هەر خەمێ دەخوا دەبی چم بەسەر بێتەوە ئافرەتە دووگیانە تەلاق دەدرێ لۆیە لە شەریعەتی ئیسلام یەعنی تەڵاقیش حەدی هەیە کاتی هەیە تەڵاقی سوننی و بیدعی هەیە تەئسیر لەو منداڵەی دەکا ئەو منداڵە زەنبی چیە ئەو هەموو خەفەی خەفەتەی بخوا لۆیە تەئسیر لە پێکهاتەی منداڵ دەکا دایکێک هەموو ژیانی کەئابە و خەمۆکی و دڵتەنگی و غەم بی تەئسیر لە پێکهاتەی ئەو منداڵەی دەکا ئەو منداڵە کە لەدایک دەبێ منداڵێکی دڵتوند منداڵێکی غەمبار منداڵێکی دائیمەن عەسەبی حەتتا زانایان دەفەرموون دەڵێن پێکهاتەی موسا پێغەمبەر لەگە هاڕوونی برای، هاڕوون لەو ساڵە لە دایک بوو کە منداڵ سەر نەدەبڕا، موسا پێغەمبەر لەو ساڵە لە دایک بوو کە منداڵ سەر دەبڕا. بزانە ساڵێک نا ساڵێک منداڵەکان سەر دەبڕان. لۆیە لەو کاتەدا. دایکی موسا پێغەمبەر بەردەوام فکر و خەیاڵی لای موسا بوو، ئایا ئەو منداڵە لەدایک بی چی لێ بکەم، کوو ڕزگاری بکەم، خرەو فرعەون بڕیاری دایە سەری ببڕیتن. دائیمەن هەمیشە بیری دەکردەوە، قەلەق بوو، دوودڵی بوو. لۆیە پێکهاتەی ژیانی موسا پێغەمبەر وەکوو کەسایەتی کەسێکی توند و عەسەبی بووە. ئەها تەمەشاکە کاتێک کە دێتەوە دەگەڕێتەوە لە لیقای خوا، قەومەکەی گایان گۆلچیان پرستیا. قال يا يا ابن أمي لا تأخذ بلحيتي ولا برأسي. ئێرەوی ها ڕیشی برایەکەی هاڕون لەگە پێشی دەگری ئینجا دەیهین و دەیبا. بزانە بەو شێوەیە هەڵسوکەوت لەگە برای دەکا مەجالی نادا کابراکی عەسەبیە لە دوو ڕا دەبینی دوو کەس وا بەشەڕ دێن بزانە کابراکی قبطی لەگەر ئیسرائیلی فوكزه موسى فقضى عليه هەر یەکەوسە دەچی یەک بۆکس لە کابرای دەدا بە یەک بۆکس دەیکوژی بزانە پێکهاتەکەی بەو نەوعە بووە لۆیە کەواتە بزانە یعنی مەرحەلەی دووگیانی زۆر گرنگە هەم لە ڕووی پێکهاتەی خۆراکی هەم لە ڕووی پێکهاتەی دەروونی، ئەو دایکە لە قۆناغێکی زۆر ئارام و ئاسوودە ژیانەکەی بەسەر ببا و باوکەکەش باوکی ئەو منداڵە خێز هاوسەری ئەو پیا ئەو ئافرەتەی دەبی جەو و کەشێکی زۆر لەبار بڕەخسێنی لە بۆ ئەو دایکە. یەعنی هەم لە ڕووی پێکهاتی خواردن و خۆراک هەم لە ڕووی لایەنی دەروونی. خاڵیش تر کە زۆر زۆر گرنگە ڕێکخستنی ژیانی ئەو ئافرەتە یەعنی برێین بارودۆخی ژیانی خۆی ڕێک بخا. مەسەلەن نووستن زۆر لە نووستن زۆر زۆر خراپە زۆر نووستنیش زۆر زۆر خراپە منداڵەکە منداڵێکی تەمبەڵ و تەسیر دەکەن لۆیە ئەو دایکانەی حەڕەکەیان هەیە نوستنیان ڕێکە منداڵەکەش باشتر و چاکتر یعنی گەشە و نەما دەکات لۆیە یعنی دایک مەسەلەن وەک کاتی خۆی ئەگەر سەیری بکەی ئەو دایکانەی پێشوو مەڕیان دەدۆشی هەوێزیان دەماڵی ئیش و ئاویان دەینە لە سەکانی بە ملی خۆیان دووجیانیش بوونە ئەوانە ئیش و کاریان کردیە لە ناو ماڵ هەموو ئیشەکیان کردیا زۆر جار شانبەشانی پیاوەکەن ئیشی کشتوکاڵیان کردیا دووگیانیش بوونە بەڵام عەمەلی بە عەمەلیاتیش منداڵیان نەدەبوو بە ئاسایی منداڵیان دەبوو منداڵەکانیان زۆر پتە و توند و تۆر بوو بزانە منداڵی ئێستا درێی مریشکی دەواجە نییە هەموو ڕۆژێ لە خەستەخانە و بە زەبری تەلقیح و دەرزی و دەرمان ئەو منداڵە دەبتێ بزانە پێکهاتەی لەشی یعنی ئەو ئافرەتە لە ڕووی یعنی گرنگیدان بە خۆی بە نووستنی بە هەستانی بە دانیشتنی بە خۆراکی بە حەتتا حەڕەکە کردن زۆر زۆر دەوری هەیە کە بەڕاستی ژیانێکی ئاسایی و ڕێک و پێک بەسەر بە لە هەموو پێکهاتەکانیشم لایەنیش تر کە زۆر زۆر تەئسیری هەیە لایەنی ڕۆحی یەعنی ئافرەت ئەگە دیندار بوو لە خوا ترس بوو گرنگترین شت کە ئافرەت ئاسوودە دەکا مرۆڤی ئاسوودە دەکا دینداریە الا بذکر اللە تطمئن القلوب زۆر زۆر مهیمە ئەو دایکە وەکو دایکێک کە ئەو منداڵەی لە ناو هەناوە لەبەر خاتری منداڵەکەی هەندێک عیبادات بکە زیاتر عیبادەت بکە مەسەلەن لۆ نمونە نوێژ نوێژەکە کە دەکا ئارامیەکە واللهی تەئسیر لەو منداڵەی ناو زجیش دەکا پاڕانە و دوعا بپاڕێتەوە لە خوا خوای گەورە ئەو منداڵە بە ساغ و سەلامەتی بێنێتە سەر دنیا و ساڵح بی کەسێکی باش بی لۆ نمونە لەلایەنی عیبادەت بە ڕۆژی بوون هەندەک جاری وایە بە ڕۆژی بوون تەئسیر لەو منداڵەی دەکا ئەو دایکە نابی بە ڕۆژی بی برێ ئیلا ئەم پێ دەبم ئەگەر تەئسی یعنی بە ڕۆژی بوونی ئەو دایکە کە منداڵەکەی زەعیف کە شەرعەن لە بۆی نییە بە ڕۆژی بی بە ڕۆژی نابی دەتانی بەس لە داهاتوو دەگرتەوە کە لە بەخاتی منداڵەکەی بە ڕۆژوو نەبووە لۆیە حەتتا ئەگەر تەئسیر لە خودی خۆی بکە ئەو دایکە لۆیە ئەو خاڵانە کە زۆر زۆر مهیمە ئینسان بەڕاستی ڕەچاوی بکا حەتتا تەمەشا بکە ئافرەتێک خەڵکی غامدیە بوو هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی یا رسول الله صلی الله علیه وسلم من گوناهێکم کردووە تاوانێکم کردووە هاتیمە داوات لێ دەکەم کەوا حەدم لێ دەکەی طهیرنی پاکم بکەوە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕووی لێ وەرگێڕا فەرمی یا رسول اللە واللە انی زنیت ئەمن داوێن پیسیم کردیە طهرنی پاکم بکەوە دەفەرمێ پێغەمبەر صلی اللە فەرمووی ئەبیکی جدودون ئەوە تو شێتی فەرمی یا رسول اللە جاری سێیەم. وەڵاهی ئەمن گوناح و تاوانم کردووە دەمەوێ پاکم بکەیەوە. سبحان اللە چ دینداریەکە چ لە خوا ترسیەکە ئاگری جەهەنەم یەعنی ئێش و ئازاری دنیای هەموو لە بیر بردتەوە لۆیە جاری چارم دیسان دووبارەی کردەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نایە بانگی ئەو ئافرەتە بکە حەدی لێ دەرکە لەو کاتەی دووگیانە نا مافی منداڵەکە دەپارێزی دەفەرمێ بڕۆ ئیسراعەت کە هەتا منداڵەکەت دادەنێ کە منداڵەکە دادەنێ ئەوجە پێغەمبەری خوا حەدی لێ دەردەکا نابی مافی ئەو منداڵی پێشێل بکرێ بزانە کەواتە لێرەدا ئەوەی کە زۆر زۆر گرنگە بەڕاستی ئینسان دەبی مافی منداڵ بپارێزی نابی ئەو منداڵە بەڕاستی بە هیچ نەوعەکی پێشێل بکا بە تایبەت دایک و باوک دەبی کەش و کەش و هەوایەکی وەها گونجاو لەبار ڕێک بخەن لە ماڵەکە کەوا ئەو منداڵە بە ساغ و سەلامەتی ئەو نۆ مانگەی ناوزەگی ئەو دایکە بەڕێ بکا بە ڕێک و پێکی کە بریتی بوو لە ڕەچاوکردنی ئەو پێنج خاڵە گرنگە یەکەم بسم اللە کردن و زکر کردن لە کاتی بەیەک گەیشتن ژن و پیاوەکە، دووەم خۆراکی تەندروست و باش و بەهێز دایکەکە بخوا، خاڵی سێیەم لایەنی دەروونی لایەنی دەروونی ئارام و ئاسوودە بی ئەو دایکە، خاڵی چوارەم بەڕێوەبردنی ژیانی ڕۆژانەی بە تەندروستانە و بە ڕێکوپێکی نە ئەوەندە زۆر زۆر خۆی ماندی بکا نە ئەوەندە تەمبەڵ بیتن کەوا هەلی پارداتەوە و تەئسیر لە خۆی و لە کۆرپەکەی بکا. خاڵی پێنجەم، بەهێزکردنی لایەنی ڕوحی و پەیوەندی لەگەڵ خوای گەورە دەبێتە هۆکارەک هەم لۆ تەندروستی ئافرەت هەم لۆ کۆرپەکەی ناوزگی ئەو دایکە بەڕێزە. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.